یەکێکی تر لەو meme coin انەی کە لە ساڵی 2021 لەدایک بوو و شایانی ئەوەیە کە ئێمە باسی بکەین و ڤیدیۆ لەسەر دروستی بکەین، فلۆکی ئینوە. بۆ ئەوەی ورد ببینەوە لە پڕۆژە یاخود دراوی ئەلکتڕۆنی فلۆکی ئینو، بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی. بە ناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتیش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆیەکان ببینن. بەڵێ ئازیزان، یەکێکی تر لەو meme coin انەی کە لە ساڵی 2021 لەدایک بوو، لەم ماوە کورتەی کە هاتووە و هەڵکشانێکی زۆر گەورەی بەخۆوە بینی، فلوکی ئینوە کە بە ڕاستی جێی ئەوەی هەیە کە من باسی فلوکی ئینو بکەم، چونکە یەکێکە لەو دراوانەی کە دەچێتە قالبی شیبا ئینو و هەروەها دۆجکۆین و ئەو دراوانەی کە بەڕاستی لۆگۆی سەگیان هەیە، هەروەکو بینیمان لە چەند ساڵی ڕابردووە کە زیاترین سوودی بە holder ەکانی بەخشی و هەروەها فلوکی ئینو بێبەش نییە لەو سوودانەی و من بە پێویستم زانی کە ئەمڕۆ باسی فلوکی ئینو بکەم بۆ ئەوەی ئێوەش هەرچ نەبێ کەمێک لە فلوکی ئینوتان هەبێ و hold ی بکەن بۆ ئەوەی ئینشەڵا لە داهاتوودا زیاترین قازانج بۆ ئێوە ببەخشێ. بەڵام پێش ئەوەی من بچمە سەر تەحلیلی ئەم دراوە ئازیزان، من هیچ signal ێک بۆ کڕین بۆ ئێوە بڵاو ناکەمەوە، نیەتی من تەنها ئەوەیە ئەو دراوانەی کە پتانسیلی ئەوان هەیە لە ماوەیەکی کەمدا زیاترین قازانج بۆ ئێوە هەبێ، من ڤیدیۆ لەسەر دروستەکەم، بڕیاری کۆتایی لە دەست خۆتانە کە بڕیار لەسەر کڕین یاخود نەکڕینی ئەم جۆرە دراوانە بدەن. بەڵێ ئازیزان، فلوکی ئینو کە لە ناو CoinMarketCap ی لە ڕوتبەی 2878 ی cryptocurrency یە و 210,000 کەس ئەم دراوان لە watchlist ی خۆیان هەیە، کە ئێستا نرخی ئەم دراوە کە من ئەمڕۆ ئەم ڤیدیۆی بۆ ئێوە دروستەکەم 4035 و 11% لە ماوەی 24 کاتژمێرا بەرەو داکشان هاتووە و هەروەها لەسەر network ی ئێتێریوم و هەروەها باینەنس سمارت چەین کە ئێوە ئەتوانن ئەو دراوەی بکڕن. و هەروەها لێران هەروەکو دێینە خوارەوە کە 328 ملیۆن دلار market cap ی ئەم دراوەیە و لە ماوەی 24 کاتژمێرە 8 ملیۆن دلار معاملاتی هەبووە و max supply ئەم دراوە 10 تڕلیۆنە. و هەروەها لێرانەش هەروەکو دێینە خوارەوە نموداری ئەبینین کە تاکو ئێستا چەند بەرەو هەلکشان چووە، کە زیاترین هەلکشانی ئەم دراوە تەقریبەی لە 5/11 بووە، مانگی 11، کە تاکو سێ سفریش هاتووە. لە بەشی market بەڕێزانم هەروەکو ئەبینن کە ئەم دراوە ئێوە ئەتوانن لە یونیسواپ لەسەر ئێتێریوم و هەروەها لە پانکێک سواپ لەسەر شەبەکەی باینەنس سمارت چاین بکڕن لە ناو تڕاست والێت، کە من چەندین ڤیدیۆشم دروست کردووە چونیەتی کڕین دراو لە ناو تڕاست والێت، لە ناو channel ە هەیە، ئەتوانن بچن سەیری بکەن بۆ ئەوەی بزانن کە چۆن لە ناو تڕاست والێت دراوەکان بکڕن لەسەر network ی ئێتێریوم و هەروەها network ی باینەنس سمارت چاین. و هەروەها چەند exchange ی تایبەت هەیە کە ئەم دراوە لە ناوی لیست بووە، وەکو لاتوکەن، هاتبیت، بیتمارک، کە ئەمە سەرافە گرنگەکانم بەڕێزانم کە ئەم دراوە لە ناو ئەم سەرافیانە لیست بووە. بەڕاستی دراوەکی زۆر سەرکەوتووە بینم فلوکی ئینو، چونکە هەروەکو گوتم ئەچێتە قالبی دۆجکۆین و هەروەها شیبا ئینو و لۆگۆی سەگێکیشە و ئیلان ماسکیش هەتا حەدێک پشتگیری لەم دراوە یەکە. و هەروەکو لێرانە ئەچینە سەر بەشی explore کە 341 هزار holder ی هەیە، بەڕاستی عەدەدێکی زۆرە لەو ماوە کورتەی کەم درەوە هاتووە. 341 هزار ئەدرس کە هەمان holder ە زۆرە بەڕێزانم. و لێرانەش لە بەشی holders کاتێک کلیک لەسەر بەشی holders ی ئەکەین، ئەتوانن لێرانە بێن ببینن کە چەند token سوزی کردووە، کە لێرانە 35% ئەم دراوە تاکو ئێستا token سوزی کردووە. و هەروەها ئەم دراوەش ئازیزان کە و هەروەها ئەم دراوە بوو خێرخوازی دروست بووە و متمانە بە holder ەکانی ئەدە کە دراوەکی شەعبیە، واتە مرۆڤیە، و هەر کەسی ئەم دراوەی hold ی بکات لە جیهان و جیهانی، هەروەکو لێرە ئاماژەی پێ کردووە، بۆ ئەوەی لە ئایندەدا زیاترین خەلک سوودمەند بێ لەم دراوەی. و هەر کەسیش کە ئەم دراوەی بکڕی یاخود بفروشیت 4% دراوەکە. لە سەرمایەتان کەم ئەکرێتەوە. واتە ئەگەر تۆ holder ی ئەم دراوە بی و نەفروشی لە ناو Trust Wallet ی، هەر کەسێک کە بکڕێ یاخود بفروشێ لە ناو Trust Wallet 4% لە دراوەکان بۆ تۆش زیاد ئەبێ، لەسەر holder ەکان زیاد ئەبێ، ئەوانەی کە holder ی ئەم دراوەن 4% لە کڕین و فروشتنەکەی کەم ئەکرێ، ئەوانەی کە ئەکڕن و ئەفروشن، و بۆ ئەو کەسانە زیاد ئەبێ کە holder ی ئەم دراوەن. لێرانەش ئەتوان بچنە سەر white paper ی ئەم دراوە ببینن کە دراوەکە بەڕاستی دراوەکی زۆر بەقوەتە کار لەسەر exchange ی تایبەت بەخۆیەکە و زیاتر لە بواری NFT و DeFi ئەم دراوە کارەکە و سەڕافی هەروەکو وتم سەڕافی تایبەت بەخۆی و network ی تایبەت بەخۆ هەروەکو Binance و Ethereum کە بەڕاستی من دراوەکی زۆر بە قوەتە بینم چونکە لەو ماوە کورتەی کە هاتووە 18,000 ئەوندەی سوودی بە holder ەکانی بەخشیوە و لێرانە شەرۆکە بینن کە و لە چەندین وڵات promote بۆ ئەم دراوەیەکەن واتە ڕیکلام بۆ ئەم دراوەیەکەن کە بەڕاستی هاوڕێیان promote کردن یاخود ڕیکلام کردنی هەر دراوێک یاخود هەر شتێک لە جیهاندا دەوری تایبەت بە خۆی ئەبینی بە تایبەتی دراوە ئەلکتڕۆنییەکان کە ئەو دراوانەی کە بەڕاستی هەلکشانێکی گەورەیان بینی لە ماڵپەڕە کۆمەلایەتییەکان دیعایەکی باشیان بۆ کرا بۆیە ئەم دراوانە بەڕاستی هەلکشانێکی زۆر گەورەیان بەخۆوە بینی و ئیلان ماسکیش کە پشتگیری لە زۆربەی ئەو دراوانەی ئەکرد کە لۆگۆی سەگە بەڕاستی ئەم دراوانەی کە لۆگۆی سەگن هەروەکو شاهید بووین لە ماوەی دوو ساڵی ڕابردووە کە چەند سوودیان بەخشی بە مرۆڤەکان. هەروەکو گوتم بەڕێزانم بڕیاری کۆتایی لەدەست خۆتانە ئەمەش ماڵپەڕە کۆمەلایەتییەکان و هەروەها هەروەکو دێنە خوارەوە تیمەکەش هەروەکو ئەبینن کە تیمەکەش دیارە ئازیزان کە پشگیری لەم دراوە یەکەن یاخود ئەم دراوان دروست کردووە. ئیتر بەڕێزانم ئەمەش Floki Inu بوو کە بەڕاستی من تەبی زووتر ڤیدیۆم لەسەر ئەم دراوەی دروست کردبا چونکە دراوەکی زۆر ئایندەدارە وە زۆر بەقوەتە وە ئەتوانرێ لە ئایندەیەکی وە دەتوانم بە جورعەتەوە برێم کە لە چەند ساڵی ترا زیاترین قازانج بۆ ئەو کەسانەی دەبێ کە بەڕاستی کە بەڕاستی Floki Inu ی hold دەکەن ئیتر بڕیاری کۆتایی هەر وەکو وتم لە دەست خۆتانە من هیچ سیگنالێک بۆ کڕین بۆ ئێوە بلاو ناکەمەوە نیەتی من ئەوە بوو کە Floki Inu ش بۆ ئێوە ڤیدیو لەسەر دروست بکەم چونکە دراوەکی بە پوتانسیەلە وە زۆر بە قوەتە و ئەتوانرێ لە ماوەیەکی ترا زیاترین قازانج بۆ holder ەکانی هەبێ. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیویا لە channel ی یوتوبم بنوسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.